ئاماری تووشبووان بە نەخۆشی شێرپەنجە لە هەرێم ڕووی لە زیادبوون کردووە. پەیام لە سندوقی ڕەشدا بە پشتبەستن بە قسەی پسپۆڕانی پترۆکیمیایی زانیاری مەترسیدار لەسەر بانزین و گازوایل ئاشکرا دەکات کە یەکێکن لە هۆکارەکانی بڵاوبوونەوەی شێرپەنجە. پێی ئاماری وەزارەتی تەندروستی هەرێم ژمارەی تووشبووان بە شێرپەنجە 71 هەزار کەسی تێپەڕاندووە. بە جۆرێک تەنیا لە ساڵی ڕابردوو 9061 حاڵەتی تووشبوون بە شێرپەنجە تۆمار کراون. ئەو گازوایلەی لە هەرێم بۆ مۆلیدە و بارهەڵگرەکان بەکاردێت ماددەی شێرپەنجەی تێدایە. لە هەرێمی کوردستان زیاتر لە 500 پاڵاوگە و گۆڕەپانی نایاسایی هەن گازوایلی ساختە لە ڕۆنی ڕەش و نەفتا و نەوتی سپی دروست دەکەن و دەدرێت بە مۆلیدەی گەڕەک و بارهەڵگرەکان. لە ئەنجامی سووتانی ئەو گازوایلە، گازەکانی دوانۆکسیدی گۆگرد، دوانۆکسیدی کاربۆن و گۆگردیدی هایدرۆجین پەیدا دەبن کە ماددەی ژەهراوین و مرۆڤ تووشی شێرپەنجە دەکەن. بەپێی ئامارەکان جگە لە 450 هەزار ئۆتۆمبێلی بارهەڵگر، لە سنووری پارێزگای سلێمانی 1600 مۆلیدە و لە سنووری پارێزگای هەولێر 1950 مۆلیدە و لە سنووری پارێزگای دهۆک 1300 مۆلیدە هەن کە بە تێکڕا هەشت کاتژمێر کار دەکەن، بۆ هەر کاتژمێرێک 70 لیتر گازیان پێویستە، واتە ڕۆژانە بە نزیکەی بڕی 2 ملیۆن و 700 هەزار لیتر گازوایلی تێکەڵە بەکاردێنن. لە ئاکامدا گازەکانی دوانۆکسیدی گۆگرد و دوانۆکسیدی کاربۆن و گۆگردیدی هایدرۆجین تێکەڵ بە ژینگەی شارەکان دەبن کە ماددەی سەڕەتانیان تێدایە. بەگوێرەی زانیارییەکان، ئەو گازوایلەی بە کوالێتی بەرز لە پاڵاوگەکانی هەرێم بەرهەم دەهێنرێت، بە نایاسایی دەبرێتە دەرەوە، ئەو گازوایلەشی بۆ مۆلیدەکان بەکاردێت، پشکنینی بۆ ناکرێت و دووکەڵەکەی ژەهرە، هۆکارێکی سەرەکی شێرپەنجەشە. لە دروستکردنی بەنزین مادەی سەڕەتانی و قەدەغەکراو بەکاردێت. لە هەرێمی کوردستان لە گۆڕەپانەکان بە شێوەیەکی هەڕەمەکی بەنزینی کوالێتی خراپ بەرهەم دەهێنرێت و ماددەی سەڕەتانیشی تێکەڵ دەکرێت. بەپێی زانیارییەکان ماددەی نایاسایی و ڕێگە پێنەدراوی وەک ڕیفۆرمەیت، MTBE، میثانۆل، ئیثانۆل و زایلین تێکەڵ بە بەنزین دەکرێت کە پاش سووتان دەچنە ژینگە و لەلایەن مرۆڤەوە هەڵدەمژرێن و تووشی شێرپەنجەی دەکەن. کاریگەریشیان لەسەر تووڕەبوون و لەبیرچوونەوەی مرۆڤ هەیە. لە هەرێمی کوردستان زیاتر لە دوو ملیۆن ئۆتۆمبێل هەیە، ڕۆژانە نزیکەی شەش ملیۆن لیتر بەنزینی کوالێتی نزم دەسووتێنن کە ماددەی ژەهراوی تێدایە و نەخۆشی شێرپەنجە بڵاو دەکاتەوە. ئەنجام و چارەسەر لە هەرێمی کوردستان سێ پاڵاوگەی گەورە هەن، بەڵام بەرهەمەکانیان بۆ عێراق و تورکیایە. ئەو بەنزین و گازوایلەشی کە لە گۆڕەپانە نایاساییەکان بە شێوەیەکی هەڕەمەکی بەرهەم دەهێنرێت و ماددەی سەڕەتانی تێدایە لە ناوخۆی هەرێم ساغ دەکرێتەوە و دووکەڵەکەی دەکرێت بە قوڕگی هاوڵاتیاندا. ئەگەر ئەو بەنزین و گازوایلە خراپەی بەرهەم دێت ڕێگری لێ نەکرێت و بەرهەمی کوالێتی بەرز بەکار نەهێنرێت، ڕێژەی گازە ژەهراویەکان لە ژینگەدا زیاتر دەبێت، ئەمەش دەبێتە هۆکاری زیاتربوونی ژمارەی تووشبووانی شێرپەنجە لە هەرێمی کوردستان.